سلاوتان لێبێ پارتی دیموکراتی کوردستان بڕیاری داوە کە بەشداری لە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان بکات لە کەرکووک. هەڵبژاردنەکە بۆ پارتی تا ڕادەیەکی زۆر گرنگ و چارەنووسسازە، چونکە دوای 18 ساڵ یەکەم جارە کە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان لە کەرکووک بەڕێوە چێت. کاندیدەکانی پارتی دەچنە هەر شوێنێک، بەڵێن ئەوە بە خەڵکیە دەن کە نەخشەی ئیداری کەرکووک بگۆڕن و پارێزگاری سەپێنراوی ئێستای کەرکووک لە پۆستەکەی دوور بخەنەوە و لای بن. من گفتوگۆ لەگەڵ میوانەکە مەکەم کە پارێزەر شۆخانشوانیە، کاندیدی پارتی دیموکراتی کوردستانە. من هەرو پرسیارت لێکەم ئێوە، یعنی کە گفتوگۆ لەگەڵ خەڵکیەکەن، بەڵێن ئێوەتان داوە کە نەخشەی ئیداری کەرکووک بگۆڕن و پارێزگاری سەپێنراوی کەرکووک لە پۆستەکەی نەهێڵن. ئەمە چۆن؟ بەڵێ، بەتەکید ئێمە وەکو پارتی کە بەڵێنێکماندا هەمیشە بەڵێنەکانمان بردۆتە سەر، ئێمەش لێرە ئەم بەڵێنەمانداوەکەوە ئەم پارێزگای بە زۆر سەپێنراوە بەسەر شارەکە بیگۆڕین و ئیداری کەرکووک بگۆڕین. باش، ئەمە چۆن؟ بەپێی یاسا، بەپێی ئەو دەنگانەی کە ئێمە ئەتوانین ئەمجارە لەم هەڵبژاردنە بەدەستی دێنی. باشە، چۆن نەڕوان لە داهاتووی کەرکووک؟ بۆ نمونە، ئێستا جۆرێک لە جیاوازی هەیە لە پێشکەشکردنی خزمەتگوزاری لە نێوان گەڕەکەکان، بەتایبەت گەڕەکە کوردیەکان خزمەتگوزاریان بۆ ناهێنرێ وە گەڕەکە عەرەبیەکان خزمەتگوزاریان پێشکەشکرێ. یانی پارێزگاری سەپێنراو کارێکی کردووە کە جیاکاری دروست بوو لە نێوان گەڕەکان. ئەمە چۆن چارەسەرەکان؟ بەڵێ، ئێمە وەکو بەرنامەی کاری ئێمە ئەوە بووە کە بە هەموو شێوەیە گوتومانە ئەم بەرنامەی ئێستا قبوڵکراو نیە. بە پێی یاسا ئەبێ بیگۆڕین، لەم هەڵبژاردنە ئێمە ئەتوانین سەرکەوتنی لیستەکەمان وا بکا کەوا ئەم دیمۆگرافیایی ئێستای کەرکووک بگۆڕین و عەدالەت بگەڕێنینەوە بۆ شارەکە، بۆ سەر جەمگەڕەکەکان بەبێ جیاوازی خزمەتگوزاریەکانیان پێ بگا. ئەم جیاوازی ئێستا ڕەدەکەینەوە، ئێمە بەرنامەمان وایە جیازی نەکەین لە نێوان نەتەوەکانە بە حکمی ئەوەی پارتی دیموکراتی کوردستان هەمیشە ئەوەی دووپات کردۆتەوە کەوا یەکتر قبوڵکردن لە شارەکەدا ئەبێ پابەندین پێوەی. باشە، ئەم هەڵبژاردنە یانی گرنگەکەی لەوەی کە دوای 18 ساڵ یەکەم جارە لە کەرکووک هەڵبژاردن بەڕێوە چێت، تۆ کاندیدێکی پارتی گرنگی هەڵبژاردنەکە لە چیا بینی؟ گرنگی خۆی هەیە ئەم هەڵبژاردنە بە حکمی ئەوەی کە ئەمە دووەمین جارە بۆ ئەنجومەنی پارێزگای کەرکووک هەڵبژاردن بکرێ بەم شێوەیە، ئەمە زۆر زۆر گرنگە. ئێمەی کورد ئەبێ ئەمجارە تایبەتمەندتر بینە ئەم پرۆسەیەوە بۆی بتوانین یەکلایی کەرەوە بێت. ئەگەر بێت و ئەمجارە ئێمەی کورد بیسەلمێنین کەوا زۆرینین لە شارەکەدا، ئەوە ئەتوانین دووبارە پارێزگارێکی کورد بۆ شارەکە دابنین و وەکو بەرنامەکانیش ماوا بووە کە ببێ جیاوازی لە نێوان چین و توێژەکان و ئاین و ئاینزاکانی کەرکووکە کار بکەین و خزمەت بە دانیشتوانی کەرکووک بکەین. یەکێ لەو پرسانەی کە هاتووەتە پێش لە دوای 16 ئۆکتۆبەری 2007ەوە، مەسەلەی تاریبە، یعنی پارێزگاری سەپێنراوی کەرکووک عەرەبێکی زۆری هێناوە لە کەرکووک نیشتەجێی کردووە، ئێوە چۆن ئەتوانن ئاسەواری تاریب نەهێڵن لە کەرکووک؟ ئێمە وەکو پارتی ئەو بەڵێنەمانداوە کە بێت و سەرکەوتووبین ئەمجارە بۆ پارێزگاری کەرکووک، بۆ ئەنجومەنی پارێزگای کەرکووک، گەڕانەوەی مادەی 140 و بەکارخستنەوەی مادەی 140، ئەمەوە ئەکا خۆی لە خۆیە تاریب ڕەت دەکەینەوە و بە پێی ئەو مادە قانونیانە کارەکەین کە لە یاسادا هاتووە. باشە، خۆت وەک کاندیدێک بەڵێنی چی بە خەڵکی دێ؟ بەڵێنی ئەوادەم، من خۆم پارێزەرم لە هەمان کاتیشا کچی پێشمەرگە و خوشکی پێشمەرگەشم بەڵێنیان پێ ئەدەم کە خزمەتکاری خەڵک و خاکەکەی خۆم بم، پێشمەرگە ئاسا پارێزەرێکی پێشمەرگە ئاسا خزمەت بکەم لە خزمەتی شارەکە بەردەوام بم. زۆر زۆر سوپاس بۆ بەڕێزت پارێزەر شۆخانشوانی، کاندیدی پارتی دیموکراتی کوردستان لە کەرکووک بۆ بژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک. زۆر زۆر سوپاس بە ئێوەش کە بینەری ئەم گفتوگۆیە بوون.